بۆ زیادبوونی حاڵەتەکانی توشبوون بە کۆرۆنا، ڕەوشی تەندروستی لە کەرکووک بەڕاستێکی مەترسیداردار تێپەڕ دەبێت. ئێرە نەخۆشخانەی شیفایە لە کەرکووک، نەخۆشخانەکە تایبەتە بە کۆرۆنا، نەخۆشخانەکە جمەی دێلە نەخۆش و هیچ خەرەوێڵەیەکی نەخۆشخانەکە بەبەتاڵی نەماوەتەوە. لا يخفى عليكم الزيادة الحاصلة في عدد الإصابات في كركوك خاصة في الأسابيع لا تان شاراوانية كزياد بوني كي بربلاو روي داوا لروي توجبون بكورونا لكركوك نمونش بو أما نخوش خاني شفا وسنتري بيش سازيش بربون لنخوش أما نش أما جيكي مترسي دارا بو كركوك تنها تارا سر بابن بونا بخو پارزي خوكتانا بفاكسينكا اگر امدو خالا لبرتاونا گيريت نخوش خانکاني كركوك باجماوي كتر هرز دهيننو دوخی تەندروستی لە کەرکووک لە کۆنترۆڵ دەردەچێت. بەڕێوەبەری تەندروستی گشتی لە کەرکووک هۆشداری دەدات لە هەرەسێنانی کەرتی تەندروستی ئەگەر وڵاتیان خۆیان نەپارێزن. کەرکووکیش هەینە وەکو شوێنەکانی کەی عێراق و هەرێم ژمارەی توشبوان زۆر زۆر بە ڕێژەیەکی زۆر یەکجار زیادی کردووە. خەستەخانەی شەفا چواردە بە تەواوی پڕ بووە، دەتوانای نەماوە پێشوازی لە نەخۆشی کە بکات. ئێستاکە نەخۆشەکان تەحویلی شوێنی پیشەسازی ئەکرێت و بۆ شوێنەکانی کەی خەستەخانەی ئازادی و خەستەخانەی کەرکووک. ئەمەش ئەوە گەینێ کە پەتاکە زۆر زۆر بە شێوەیەکی بەرچاو بخێرا بڵاو بێتەوە لە ناو پارێزگای کەرکووکە ژمارەی یان لە دەستدانی زیادی کردووە. ئێمە پێشمانگە پێش ئێستاکە ڕۆژی یەکێک یان درۆژ جار یەکێک یان لە دەستدا ئێمە ڕۆژانە چوار زیاتر گیان لە دەستدانمان هەیە. هیوادارین ئەم شەپۆڵە زیاتر زیاد نەکات، چونکە مەگە زیاتر زیاد بکاتەوە لە کۆنترۆل دەدەچێت و خەستەخانەکانمانێتتر لەژێر فشارێکی گەورە بێت و لەوانەیە نەتوانین پێشوازی لە هەموو نەخۆشەکان بکەین. بەپی دوای نامماری تەندروستی کەرکووکیش کۆی گشتی ئەو کەسانەی لە کەرکووک تووشی کۆرۆنا هاتوون 56,889 کەسە، لەوانە 51,651 کەسیان چاک بوونەتەوە، 1,087 کەسیش بەوەی کۆرۆنا و جیانیان دەستداوە. خۆیەوانەش خۆیان بە ڤاکسینەکە لە کەرکووک کوتاوە. 70,000 کەسی تێپەڕاندووە. عومەر غەریب، کورساد نیوز، کەرکووک.